ئەوێت چاکە بخۆی اینجا قوڕەکە ڕابە چاکەی تێگەی وەکو جەبلە بەڵێ لە کاتی پیاسەکردنا بووم بەرەو شەقامی سەهۆڵەکە لێرە شتێکی سەرنجڕاکێشم بەرچاوکە کە ئەویش ناوێکی سەرنجڕاکێشە هیەم چاخانەیە کە ناوی چایخانەی قوربەسەرانە من لێرە ئاچمە لای خاوەنەکەی بزانم هۆکار و پاڵنەری پشت ئەم ناوە چییە و لێرە سەرنجێکی زۆری هاوڵاتیان و گەشتیارانی بەم شەقامەیە ڕاکێشاوە چاخانەی قوربەسەران خاوەنەکەی کاک حسێنە کاک حسێن سڵاو لێبێ لێرۆ کاتم ناوەکەت سەرنجی ڕاکێشام ناوی چاخانەکەت چاخانی قوربەسەران پێم بڵێ بۆچی ناوی قوربەسەران وڵی هەر نەفرەکە بینم بێتاقەتە و ئیتر منیش ناوی چاخانەکەم ناو قوربەسەرە باشە چی لە پژم ناوەیە هیچ چیرۆکێک هیچ بابەتێکەیە کە وای لە تۆ کردبێ پاڵ نەرێ وڵی کۆمەڵی ئەحداس و شدات بەسەرمانە ئیتر هەر جارێک هاتم بۆ ئەم چایخانە کۆمەڵە شتیان لێ ئەبردم ئیتر منی ژوام لێ هات ئەم ناوە هات بە مێشکما و ناوم ناو چاخانەی قوربەسەرە باشە بیستم ماڵەن لەگەت چای ئازانم تشتی قوڕیشدانی وایە هەر کەسەکەی ئەڵێ وەرە چایە خۆی شتێکە خاڵم با تشتە قوڕ بڕا بەسەر تا ئیترێ شتێکە خۆ پێکە نێڵە با ئێمە شایە خۆین تشتە قوڕ بڕا بەسەرمانە بەسەر هاتێکی سەرنجڕاکێش و خۆش ینی کە ئەزمونت کردووە بۆمان باسکە خۆشترین شت لەم چاخانە کە بەسەرم هادەوە بوو ڕۆژێکیان هاتم هەموو شتەکانم حازر کردبوو لەوا بوویتر بتڵەکە دابنێم و بڵێمیتر من چا حازەکەم بەڵاوام کردسەکەم بتڵەکە نەما بتڵەکەیان بردبوو ئەتر ئەو ڕۆژە نەمزانی چۆنی چاکە حازر تاکیدی سوبعەتی برادەر وشر نەبووە وەڵار بەڕاستی تر بردیان نەمزانی چی بکەم ئەتری نەکان بێتتر خەڵکیش ناوەکەی زۆر بەلاوە خۆشە سەرنجڕاکێشە بەلایە یان پێکەنن ڕسمەگرن لە پاڵیان ڕسمێگرن بڵاویەکەنەوە چا ئەخۆن ئەڵەن بە ئێمە چای خۆین و تەشتە قوڕ ڕا بەسەرمانە دوایی چوار چاش بۆی مەدانێ بە زامان چوار تەشتە قورمان بۆداننی بۆ خاتری ساتان بۆدانێ بۆ ئێوە چوار تەش قوڕ ڕا بەسەرتانە کاتێک مشتریەکیت پرسیاری ناوەکە کات چی پێڵی تۆ ئەڵێ ئەو ناوە لە چیوە هاتووە و زۆریان پێخۆشە زۆریش گەشتبینە بن ئەڵەم کاکە هەمووی بێتاقەتە قوڕ ڕۆشتۆ بەسەریان منیش پێم خۆش بۆ ئەم ناوە سەرنجڕاکێشە خەڵکی پێی خۆشە منیش ناوە چاخانەی قوربەسەران چایەک خۆرە و ئەڵێ کاکە چایەکمان بێت بەس ئامان با قوڕ نەڕوا بەسەرمانە کەواتە پاڵنەری هۆکارەکەی تۆ بۆ کە بزیە بخیتە سەر لێوی خەڵک بەتایبەت لەم ڕۆژاکە خەڵک تۆزێک کێشەی هەیە لەگەڵ موچە و ئەم بابەتانەیە بەردەوام دڵتەنگی لەگەڵ خەڵک تۆزێ بێتاقەتە ئیتر ئێمە حەزەکەین بزێ بخێنە سەر لێویان و تۆزێ پێ بکەن و ئیتر ئێمە ژە و ناوی قوربەسەرانە خۆشە خەڵکیش پێی خۆشە و ئەڵێ چایەکمان بێرە با تۆزە قوڕ بڕا بەسەرمانە چەند لەوانێکیان بۆ لاو قوربەسەرن بێزگە لە ئێمە هەمووی قوربەسەر ئەوەی چاپخوا قوربەسەرە بۆچی ئەوەی چاپخوا قوڕە ڕا بەسەریە بەس چای لای تۆیان چای شوێنەکانی گەشت نانا چای لای من خۆ بۆی قوڕ بڕا بەسەردا شوێنەکانی کەنا چ پەیامە لە ڕێگەی کۆباسەوە گەێنی بۆ کەسانی کە سەردانتەکەن یاخۆت ئەوانی کە ئەم بابەتە بینن ئەمیشە ئەو چاخانە قوربەسەرانە لە خزمەتی هەموو چین و توێژێکای من لە خزمەتیانام ئەترم چاخانەماندانا و ناوەکەشی سەرنجڕاکێش بوو بەلامە و بابێت چامان لا بخوا تۆزە قوڕ بڕا بەسەری چا خزمەتیەکەی بەس من چەندێکە لێرەم قڕۆشتم نەبینی و نازانم دوایی بە تایبەت بۆمانەگریتەوە چاکە بخۆی اینجا قوڕەکە ڕا بەسەر چاکەی تێگەی وەکو جەبلە بەڵێ دەستە خۆش بێ و لە خزمەتانان بەخێر ساغ بێ و مادوومان کردیت و بەخێر بێ سەر پاس بۆ تۆ